خوازیارین پێداویستی تەندروستیەکان کە سەرەتاییترین پێداویستین بۆ توشبەکانمان بەدی بکرێت بە تایبەتی دابینکردنی دەرزی هۆکاری ژمارە 8 فەکتەر ئەید کە لە نێو نەخۆشخانە وەکو پێویست بەدی ناکرێ و ئەو ڕێژەیە کە بەغدا دەینێری بای ئەوە ناکات نەخۆشەکان سوودمەند بن بە شێوەیەکی پێویست. بۆیە لەم بەروارەوە یعنی خوازیارین ئەو دەرزیانە دابین بکرێ و هەندێک پێویستی تریشەیە کە توشبەکان سوودمەند دەبن لێی بۆیان بەدی بکرێت. خوازیارین یا خێرخوازان لە ڕێی خێرخوازانە ئەو دەرزیە بکردرێ کەمێک یاخود لە ڕێی بەغداوە زیاتر بکرێت ڕێژەکە بۆی سوودمەند بن توشبەکان لێرە دەرزیەکان وەکو پێویست بەدی بکرێن لە نەخۆشخانەکان. ژماری توشبەکانمان لە هەرێمی کوردستان نزیکەی 500 نەخۆش دەبی و لە هەولێر زیاتر لە 150 نەخۆشمان هەیە و خوازیارین هەر لەم بەروارەوە کە داخۆشی لە مافیان دەکەین لە نێو نەخۆشخانە زەناحەشی خاص یان سنتەرێکی خاص بۆ ئەو نەخۆشانە بکرێت کە ڕژەیەکی بەرچاوە ئێستا بۆی لەگەڵ هیلۆکیمیا و سەرەتان چارەسەر وەرنەگرن لە ڕووی دەرونی و هەم لە ڕووی تەندروستیەوە یعنی حاڵەتی نەخۆشەکان باشتر بکرێت